في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. الحمد لله ثم الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله، اللهم افتح لنا باب رحمتك وألحقنا بالصالحين. باسی أنواع الإعراب مان کرد. یەکەم بەشمان باس کرد کە باسی ڕفعمان کرد، گوتمان رفع ونصب وخفض وجزم، فللأسماء من ذلك الرفع والنصب والخفض ولا جزم فيها، وللأفعال من ذلك الرفع والنصب والجزم ولا خفض فيها. دوایش بابی معرفة العلامات الإعرابي قال للرفع أربع علامات. گەیشتینە کاوەمان مراجعەیەکی دەکەینەوە. باشەوە دەسین درسی نوێ وەکو لە دەرسی ڕابردوو. للرفع أربع علامات: الضمة، الواو، والألف والنون. کەوەکەی باسمان کرد مواضع الضمة، کە باسی ئەو شوێنانەی کە مەرفوع دەی بە ضمە، گوتمان چوار، فتكون علامة للرفع في أربع مواضع، کە گوتمان چوار شوێنە. یەکەمی الاسم المفرد، کە ناوێک بی، ناوەکەسی بی، مفرد بی، کەواتە مثنى نەبی، هەروە جەمع مؤنث سالم نەبی، جەمع مذكر سالم نەبی، جەمع تەکسیرش نەبی. لە پاشەوەی گوتمەوە جەمع تەکسیر، گوتمان پاشەوەی جەمع تەکسیر، گوتمان جەمع تەکسیریش بریتیە لە سێ، دەلالەتی لە دوو زیاتر بدا، اثنين أو اثنتين چیان، بەڵام بە واسطەی زیادە بە چی؟ بە کەسر. لۆ گوتمان پێی دەوتێ جەمع تەکسیر؟ چونکە چییە؟ بنیەی چی؟ بنیە وشەکە چی لێ دێ؟ بنیە تێک دەشێندرێ. ئەوش گوتمان علامة رفعه الضمة الظاهرة. باشمان کرد کە جەمع تەکسیر دەتوانی بە شەش حالەت، بە شەش شێوە دروستی بکەیت. لە پاشەوەی چوینە سەر جەمع المؤنث سالم، گوتماوەش چییە؟ بریتیە لە اسمێک کە ئەلف و تای لە بۆ زیاد دەکرێ، کە لەو کاتی مەرفوع دەوێچێ بە ضمە. بەس گوتمە ئاگادار بە هەندێ ئەسمامان هەیە کە ئەلفەکە دەبی ئەلفی زا، ئەلف و تاکە دەبی زاید. ئەگەر ئەلفەکە زاید نەبوو ئەوە ضمەیە، هەر وەک خۆ هەر ضمە دەمینێتەوە، بەڵام جەمع کە چییە دەبی ئەلف و تاکە زای بێ. لە پاشەوەی باسی چارەم شێوەمان کە الفعل المضارع الذي لم يتصل بآخره شيء، کە فعلەکە فعل مضارعەکە مەرفوعە، کەواتە لم يسبقه أداة جزم ولا أداة نصب، ئەوانە لە پێش نیە. لە پاشەوەی لم يتصل بآخره شيء، نابی لە کۆتایی فعل مضارعەکە شتێکی پێوە نووسابی. شتەکەش گۆتمان چییە؟ بریتە لە چی و چی بوو؟ گۆتمان نابی چی پێوە بی؟ گۆتمان نابی ئەلفی اثنینی پێوە بی، نابی واوی جەماعی پێوە بی، نابی تائی مخاطبەی پێوە بی، هەروە نابی نونی تەوکیدی پێوە بی، هەروە نابی نون نسوەی پێوە بی، چونکە ئەوانە چییە؟ گۆڕانکاری بەسەر دێ. ئەوانەمان هەموو باس کرد. ئێستا کە دێینە سەر دەرسی ئەوڕۆمان کە فعل مضارع کە المرفوع بالواو نيابة عن الضمة، کە مەرفوع دەبی بە چێ؟ بە واو. کە باوە مەرفوع دەبی، بەڵام لە جێگای چی؟ گوتمان علامەتی ڕفع ئەسڵ چییە؟ ضمەیە. ئاگادار بە ئەسڵەکە چیە؟ ضمەیە. بەڵام ئێستا کە نیابەت کە واو دەبتە چێ؟ جێگای ضمەی دەگرێت. قال وأما الواو، کە ئەجرومی کە باس دەکا، أما الواو، کە ئەوە کەر بێت و مەرفوعی بە واو چ حالەتێکە؟ فتكون علامة للرفع في موضعين. یەکەم شت پێویستە کە کاتێک بزانی کە کاتێک گوتمان علامة رفع الضمة چەند حالەتمان هەبوو؟ چار. بەڵام کە درێ علامة رفع الواو چەند حالەتمان هەیە؟ دوو. کەواتە تو زەبتی کە دوو حالەتمان هەیە. باش، کە دوو حالەتمان هەیە، یەکەمیان في جمع المذكر سالم. یەکەمیان کە چییە؟ جمع مذكر سالم. وەکو ئەگەر بێت و جمع مذكر سالم پێناسەیەکی بکەین، اسم دال على أكثر من اثنين، بریتیە چیە؟ ناوێک کە دەلالەتی چ دەکا؟ مانای دوو لە دوو کەس زیاتر دەگا، مانای دوو کەس زیاتر دەدا. کەواتە بەڵێ، اسم دل على أكثر من اثنين بزيادة في آخره، بزيادة چی؟ والله نازانم، تقریبا ئێستا بەرەو 45 تاکو 50. عليك السلام. أما جمع المذكر سالم فهو اسم. دل على اکثر من اثنین کە دەلالەتی چ بکا؟ دە دوو کەس زیاتر، بزیادة فی آخره زیادە لە ئاخری، زیادەکە چیە؟ لە حالەتی ڕەفع و لە حالەتی ما حالەتی ڕەفع دەخوێنین، پەیوەندیمان بە نەسبەوە نیە جارێ، کە زیادەکە چیە؟ بخۆ واو نونە، واو نون، بۆ نمونە دەرێ ئەحمەد کە واو نونی لە بۆ زیادکە ئەحمەدون، ئەحمەدون ئێستا بۆ چ؟ جەمع مذکر سالم. کاتێک مەرفوع دەبی، کاتێک ئەگەر بێت و جەمعێک کردی جەمع مذکر سالم واو نونی وەرگرت، کەواتە دەلالەت چیە؟ دەلالەتەوە ئەو اسمە جەمعەکە زانی کە واو نونیشە، کەواتە چیە؟ مەرفوعە. مەرفوعە بە چ زانی؟ بەوەی کە واو نونە، چونکە واوەکە چیە؟ نیابەتون عن چیە؟ عن الضمەیە. باشە پێناسەکەی لەبەرکەم. باشە باشە گوتمان واوەکە چیە؟ دل على أكثر من اثنين فهي زيادة في آخره وهو الواو والنون وهو صالح لتجريد من هذه الزيادة. دەتوانی زیادەکە لێ بستین و یان نا؟ بۆ نمونە ئێستا المخلفون الراسخون المؤمنون المجرمون صابرون لەگەر و آخرون توانی لێ بستینەوە؟ بەڵێ دەکەین المخلفون المخلفون ونیا مخلفون مخلفون ألا ألا ترى أنك تقول مخلف راسخ مؤمن مجرم صابر آخر وكل لفظ من الألفاظ الجموع الواقعة في هذه الآية مرفوع وعلامة رفع الواو نيابة عن الضمة وهذه النون ئاگادار ئەو نونە چیە؟ ئەو نونە چیە؟ نونەکە چیە؟ التي بعد الواو عوض عن التنوين ئەو نونە چیە؟ قەرەبووی چیە؟ قەرەبووی تەنوینەکەمان لێستانی بابرێ ئێستاکە ڕاسیخون کاتێک مفرەدە چی وەرگرتیە؟ تەنوین و ضەمەیە، بەڵام ئەگەر بێت و بیکەینە جەمع ڕاسیخون، ڕاسیخون نونەکە عیوەڵی چێە؟ عیوەڵی تەنوینە. کاتێ ئێستا گەر بێت و ئیعرابی چ بکەین؟ ئیعرابی وآخرون وآخرون ئیعراب کەین، آخرون اعترفوا بذنوبهم. آخرون چییە؟ لە بیدایەت هاتیە. چی بە چ هاتیە؟ واو نونە. کەواتە لێرە دەبتە چی؟ جمع جمع مذكر سالمة. کەواتە مبتدا مرفوعة وعلامة رفعه الضمة. الضمة نية الواو كاكا الواو لأنه لأنه جمع مذكر سالم نيابة ناي لبرو دري ضم واوا لەبەر چ واوە؟ لەبەر جەمع مذکر سالمە. باشە وأما الأسماء الخمسة دووەم حالەت چیە؟ بریتیەوە کەی دەبتە واو؟ أسماء خمسة. أسماء الخمسة وهي أبوك وأخوك حموك فوك ذو مال. ئەوانە پێیان درێ پێیان پێیان دەوترێت چ؟ پێنج ناوەکە. ئەو پێنج ناوە چیە؟ مەرجی هەیە، بەبێ مەرج بەو شێوەی عراق ناکرێ. بۆیە دەرێ واعلم لەوێ أن هذا الأسماء الخمسة لا تعرب هذا الإعراب إلا بشروط. ئاگادار بە ئیعرابەکەی بەو شێوەی نابی کە برێین مرفوع علامة رفعه الواو إلا بە مەرج نەبی، بە مەرج یا بە مەرج. وهذه الشروط منها ما يشترط في كلها. ئەو مەرجانەی کە ئێستا باس دەکەین هەندێ مەرجمان هەیە مەرجی گشتیە دەبی لە هەر پێنجیاندا دابین. ومنها ما يشترط في بعض. هەندێ مەرجمان هەیە تایبەتە بە چ؟ بە هەندێکیان. أما الشرط التي تشترط في جميعها. هەندێ مەرجمان هەیە دەبێ لە هەمووان دابی. فأربعة شروط چار. أولا تكون مفردة. یەکەم شت دەبی ئەب ئەب مفردە بکە جەمع ها آباء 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 جەمعە ئەبوو ئەبوونە ئەبەوان نیە ئێستا کە گوتمان دەبی مفرد بی نابی مثنى بی نابی جەمع بی جەمع مذکر بی جەمع تەکسیریش بی ئەگەر بێت و جەمع ئەوانە بوو ئەو حالەتی خۆیان أن تكون مكبرة. پێویستە چ بی؟ ئەو ناوانە نابی تەزغیر کرابی، وەکو بۆ نمونە گەر بی ئەنەس، ئەنەس تەزغیری کە دەبتە ئونەیس ونیە؟ کاوە ئەخ دەبتە چ؟ ئوخەی. ئوخەی کە چیمان کرد؟ گچکەمان کردو. نابی گچکەی کرێت. ئەگەر گچکە کراوە ئەوە بەو شێوەی ئیعراب ناکەین، نا علامة رفعی الواو. ئێستا باسی دەکەین. أن تكون مضافة دەبی سێم مەرز مضاف بی. ئەگەر مضاف نەبوو دیسان بەو شێوەی نابی. أن لن تكون أن تكون إضافتها لغير ياء المتكلم. نابی ئیضافەکەش لەبۆ غێر لەبۆ یاء متکلم. ئەگەر یاء متکلم بوو ئەوە دیسان چیە ئیعراب بەوەی نا. کەواتە یەکەم مفرد بی. دەبی مکبر بی، مضاف بی، مضافەکەشی لە بۆ یاء متکلم نەبی، یەکێک دێنە سەری. فخرج به باشتراط الافراد ولو كان مثنات أو مجموع جمع مذكر أو جمع تكسير فإن لو كان جمع تكسير جمع تكسير گوتمان دەبتە چ علامة رفعی چیە؟ ضمە. کەواتە جمع بۆ جمع تكسير آباء آباء آباؤکم و ابناؤکم چیە؟ آباؤکم ڕاستەوخۆ چیە؟ ضمەیە علامة رفعی ضمە. لەبەر چێ ضمەیە؟ مامۆستا دیە نەتگوت ئەب ئەفعالی خەمسێ گوت ما مەرجی هەیە مەرجەکەی چیە؟ لێ مفرد بی لێرە مفرد نییە لێرە چیە؟ لێرە جەمع تەکسیرە کەواتە چیە؟ علامة رفعی الضمە الظاهرة. باشە ولو كان مثنات ئەدی مثنى بی وەکو چ؟ ئەبەواک ونیە ئەبەواک کەواتە دەلالەت چەند دەکا؟ دوو مثنایە هەرچەندە مەرجی دیش تێدایە بەڵام لەبەرەوەی مەرجی تێدایە مکبر نییە هەروە مضافە و مضافەکەش لە بۆ یای مخاطبە یای متکلم نییە بەڵام چییە؟ مثنایە کە مثنى بوو کەواتە علامة رفعه چییە؟ واو نییە علامة رفعه الألفة الألفة. ولو كان مجموع جمع مذكر سالم ئەگە بوو کرمانە جمع مذكر سالم جمع مذكر سالم چ بوو تازە باسمان کرد؟ علامة رفعه واو نونەیکەی حساب ناکەی زۆر کەسێ علامة رفعی واو واو نون لە جمع مذكر سالم نییە علامة رفعی الواو نونەکە چییە؟ جمع مذكر سالم عوضا عن التنوين. هؤلاء چ نووسرایە؟ أبونا وأخونا أبونا وأخونا هۆتیشیان چییە؟ جەمع مذکر سالم واو نونیان وەرگرتێ کەواتە لێرە دەرێ علامة رفعی سێ الواو ناري لأنها من أسماء الخمسة دەرێ لأنها جمع مذكر سالم ئەو علەتەکەی دی هۆردوک ضم هۆردوک واون بەڵام ئاگادار بە علەکە گۆڕا علەکە گۆڕا لێرە چییە؟ واوە بەڵام لەبەرئەوەی چییە؟ لەبەرئەوەی جەمع مذکر سالمە. کەواتە دەبی چ بی؟ یەکەمیان دەبی مفرد بی دەبی ئەب ئەخ بەو شێوەی بی هەروەها حەم فو ذو ئەوانە دەبی بەو شێوەی بن ئەگەر بێت و مثنى بوو یان جەمع بوو یا جەمع تەکسیر بوو ئەوە لەو کاتەی چیە دەبی ئیعراب کەی دەبی جەمع تەکسیر ضمە بی جەمع مذکر سالم بی واو نون بی مثنى بوو دەبتە ئەلیف. وخرج به اشتراط أن تكون مكبرة ولو كان مصغرة فإنها حينئذ تعرب بحركات الظاهرة ئاگادار بە ئەگەر بێت و مصغرمان کردەوە وەکو ئوخەی ئوبەی ئەوە لەو کاتەی چیە؟ لەو کاتەی بە حەڕەکاتی ظاهرە لەسەر چ؟ لەسەر یاکەی خۆی چیە؟ دەبینین چون سرایە؟ هذا ونیا وأخي وأخي ونیا باشە هەردووشیان چێ دەبین ضەمەی ظاهرەیە لەسەر ئاخیری تێدایە کاتە لێرە چێ لەبەر چێ ڕاستە مفرەدە بەڵام مکەبەڕ یان مسەغەرە مسەغ کە مسەغەر بوو کەواتە علامة رفعه چییە لە حروف دەبتە چێ الضمة المقدرة پێویستە مەرجی دووەمیش تێدا بێ وخرج به اشتراط أن تكون مضافة دەبی مضافی هەبی ئینجا مضافەکە یان اسمی ظاهرە یان ضمیرێکە ولو كانت منقطعة عن الإضافة ئەگەر بێت و ئیضافە نەکرا هیچ مضاف مضافی لەبۆ نەهات فإنها حينئذ تعرب بالحركات الظاهرة أيضا ئەگەر بێت و تەنها أب أخ حم فو فم فو وذو هات بەبێ هیچ ئیضافەیان لەبۆ بکەین لەو کاتەی چیە بە حركات علامة رفع الضمة الظاهرة دەبێ وكذلك الباقي ئەوکانی دیش هذا أب دەبینی أب چیە چی لەسەرە ضمەی لەسەر لەبەر چێ مفردە بەڵی مفردە مكبرە بەڵی مكبرە بەڵام مەرجی سێم چیە مضاف نییە کاوتە مضاف نەبوو بۆی ئەو مەرجانە چی یەک مەرجی تێدا نەبی چیە ئەو ئیعرابە ناکرێ. وله أخ أو أخت وەکو نمونەکەی دایە. وخرج باشتراط أن تكون إضافتها لغير ياء المتكلم ئاگادار بە یاء متکلم ئەگە وەبیرمان دێ گوتمان لەو شتانەی کە اسم ضمەی مقدرە دەبی چ کاتێک دێ ضمەی مقدرە دەبی گوتمان ئەگەر بێت یاء متکلمی پێوە نووسە أخي أبي حمي منیە فوی بەو شێوەی کە دەبینی چی ئەوانە هەمووی کە کەچی وێ یائی متکلمی پێوەنووسە کە یائی متکلم پێوەنووسە دەرێ علامة رفع الضمة المقدرة وحرك بالكسرة تيا لمناسبة. الياء المتكلم وهو مضاف وياء المتكلم مضاف إليه. وخرج باشتراط أن تكون إضافتها لغير ياء المتكلم ما لو أضيفت إلى هذه الياء فإن حينئذ تعرب بحركات مقدرة على ما قبل ياء المتكلم. ما قبل ياء المتكلم سيا بابي خابي لا أخ. منع من ظهور اشتغال المحل بحركة المناسبة. حركة مناسبة سيا مناسبة ياء متكلم سيا كسرية. حضر أبي وأخي. أبي أخي هردوشيان فاعل هردوشيان مرفوع يشان بعطف مرفوع يشان متفاعل مرفوع علامة رفع الضمة المقدرة على الباء. على الباء. حرك بالكسرة لمناسبة الياء. کەواتە ئێستا چار مەرجی سەرەکیمان هەیە دەبی لە هەمووانیان دابی. یەکەمیان چیە؟ أن تكون مفردة، أن تكون مكبرة، أن تكون مضافة إلى غير ياء المتكلم. يعني تواني بون أن تكون مضافة إلى غير ياء المتكلم. تواني مرزي سيم وچارەمیش کۆ بکەینەوە أن تكون مضافة إلى غير ياء متكلم. مضافة كسي غير ياء متكلم. أما الشروط التي تختص ببعضها دون بعض هەندێ مەرجمان هەیە پەیوەندیان بە هەندێک هەیە بەڵام پەیوەندیان بە هەندێک لەو ئەسماءانە نییە. ئەویش دوو اسمن کە مەرجی تایبەتی خۆیان هەیە، فو لەگە ذو. ئەوانە بێن لەوەی چار مەرجە سەرەکیانەی دەبی تێدابی، دوو مەرجی هەردووچیان لەوانە مەرجی تایبەتیشان هەیە. یەکەمیان فو یعنی چ؟ یعنی فەم. بەخۆی گچکە کراوچیە میمەکەیان لێستاندیە، میمەکەیان لێستاندیە بوویتە فوکە بەو شێوەی. بەڵام ئەگەر بێت و میمەکەی بدەینەوە دەبتە فەم. بۆیە فمنها أن كلمة فوك، كلمة فوك لا تعرب هذا الإعراب إلا بشرط أن تخلو من الميم. دەبی میمی چی؟ میمی لێ بسینەوە، میمی تێدا نەبی. ئەگە میمی تێدابی فەموکە، فەموکە ڕاستە، ڕاستە مفردە، ڕاستە گوچکە کراوە نییە، ڕاستە مضافە، مضافی لە یائی متەکەلیم نییە، بەڵام چی تێدایە؟ مەرجی تایبەتەکەی تێدایە کە میمەکەمان دایتۆ دەری علامة رفعه الضمة الظاهرة. ئەوە چییە؟ أعرب بحركات الظاهرة. إعراب دەکرێ بەس بحركات الظاهرة. هذا فم حسن. هذا فم، فم لێرە چییە؟ مرفوع علامة رفعه الضمة الظاهرة. لەبەر چی؟ علەکە چییە؟ لەبەر ئەوەی چییە؟ لەبەر ئەوەی چییە؟ میمەکەی تێدایە. وهذا شرط زائد في هذه الكلمة بخصوصها على الشروط الأربعة التي سبق ذكرها. چار مەرجەکە دیشی دەبی تێدابی بێەوەی بۆ چەند مەرجی هەیە؟ کەواتە فو پێنج مەرجی هەیە زەبتیکە. ومن أن كلمة ذو لا تعرب هذا الإعراب إلا بشرطين. ئاگادار بە لە ذوشمان هەیە کە دوو مەرجی بێ لە چار مەرجەکەی چیە؟ دوو مەرجی دیشیمان هەیە. الأول أن تكون بمعنى صاحب. بمعنى چ بێ؟ بمعنى صاحب. يعني ذو لابە ذو حظ عظيم، يعني ذو يعني صاحب حظ عظيم. ذو علم يعني صاحب علم. ئەگەر بێت و ذو بەمانەیە صاحب و مەرزەیەکی دی بێ لە چار مەرزەکەی دی، ئەو مەرزانەش دەبیتە دابێ دوو مەرزەی، کەواتە ئەو مەرزەکی دیش هات دەچێ. والثاني أن تكون والثاني أن يكون الذي تضاف إليه اسم جنس أو اسم جنس ظاهر. ئاگادار بە دەبی اسمی جنس بی، اسمەکەش چ بی؟ ظاهر بی. مەبەستمان چیە؟ ظاهر یعنی ناوێک بی، ناوەکە چ بی؟ ناوێکی وەصف و غير وصف. اسم جنس وەکو ئینسان، اسم چیە؟ اسم جنسین. علم دەلالەتی چ دەکا؟ دەلالەتی جنسێکی دەکا. بەڵام ناوی مضاف لە بۆ وەصفی بی، وەصفەکە چییە؟ لە بۆ وەصف بی، دەبی ئللا ناو بی، ناوەکەش لە بۆ جۆرێک لە جۆرەکان بی، لە جۆرێک لە بۆ زۆر بی، ناوی جنس ڕەگەز بی، لە بۆ ڕەگەزی شتێک بی. ئینجا ئەو مضافە لە بۆ چ بی؟ لە بۆ دووی بگەڕێتەوە، ئەو دووەی مەرجەشی لە بۆ ئەو دووە مەرجەشی دەبیتە دابی. ئینجا چییە؟ حەڕەکە بە حروف دەکا. فإن لم تكن بمعنى صاحب، ئەگەر بێت و بەمانەی صاحب نەبوو، بأن كانت موصولة، ئەگەر بێت و بەمانای صاحب نەبوو، یعنی ذو چییە؟ بە مەوصولەیە، کە مەوصولەش بوو چییە؟ مەبنیە. کاگەر بێت و ذو بەمانەی صاحب هات معربە، ئەگەر بەمانەی صاحب نەهات کاتیە مەبنیە. مەبنیە کاتێ لێرە شتێک لۆ دروست بووە ذو ئاگادار بە هەموو جارێک بەمانە صاحب نییە. ئەگەر بە مانا صاحب هات معرەبە، ئەگەر بە مانای صاحبیش نەهات کەواتە مەوصولەیە مەبنیە. ومثالها غیر موصولة ئەگەر بێت و تەمەشا متەنەبی کە دەرێ ذو العقل ذو العقل ئەو کەسەی کە خاوەن عقل صاحب عقل يشقى يشقى يعني چێ؟ مشاقەت و ناخۆشی و ئەشتان فی النعیم بعقله لە نعیمدا بەڵام لەناو نعیمەکەی توش چ بووە؟ تووشی مشقت بووە بعقله بە واسطەی عقلی وأخو الجهالة وأخو الجهالة في الشقاوة انعم نییە وأخو الجهالة بە أخو ئەخوش بە هەمان شێوە چی وەرگرتیە أخو الجهالة في الشقاوة انعم ذو العقل يعني صاحب العقل لێرە مەرجەکانی هەموو تێدایە مەرجەکانی هەمووی تێدایە مفرەدە هەروە مکبر نییە هەروە مضافە مضافەکە لە بۆ یای متکلم نییە هەروە مانەیە صاحبە و هەروەها ذو العقل عقلیشی لە بۆ هاتیە کە اسم و جنسیە کەواتە لێرە چیە لێرە ڕابەر ذو چیە من أسماء الخمسة مرفوع علامة رفعه الواو وهو مضاف والعقل مضاف إليه. ئەوە پێیان دەوترێت ئەوان علامة رفعه چیە؟ الواو. دوو حالەتە بۆ جەمع مذکر سالم کێشەی تێدانە. الأسماء الخمسة چیە؟ ئەوانە دەبی بزانی مەرجیان هەیە، مەرجی تایبەتیمان هەیە چار مەرجە، مەرجی گشتیمان هەیە چار مەرجە، مەرجی تایبەتیشمان هەیە کە لە بۆ فوکە و لە بۆ ذو. دێینە سەر. جهانیان ذو ذو مبني على گەر بێت و مبني على السكون دەبێت ها مبني دەبێت لەسەر سکون ئاه بەڵێ نمونەی نەدایە ئەمە زارێ نمونەمان لە ناو مێشیدانە نیابەت دێنە سەر الألف عن الضمة الألف عن الضمة ئەمە لۆ کاتێک شتێک دەخوێنین تێکەڵیای دروست ناکە ئێستا تەنها ئەوکەیت لەسەر پێویستە چییە چ زەبت کەی لەسەر واوی زەبت کەی زۆر جار هەیە ئەولەویات لە بۆ چییە لە بۆ واوەکەی بزانی لەو کاتێ واوە صاحبە ئەگەر بەمانێ صاحب نەبوو مەوصولێ لە پاشەوەی دێین هێدی هێدی دەگەینە معریفە و نەکیرە لە مەعریفە و نەکیرە باسی دەکەین باسی ئەسمائی مەوسوڵە دەکەین ئەسمائی مەوسوڵە چیە و جێگای چ دەگرێتەوە مەبنیە لەسەر چی و بۆ ئێمە شتەکان چیە نامان هەوێ چیە زۆر جارێ زۆر جار وەیە کەسێک دێ کە دێ ئەتو میراتی لەکن دەخوێنی نەحو سەرفی لەگە تێکەر دەکا ئەتو کاکە بابەتی میرات دەخوێنی پێویستە میرات بخوێنی کاتێ دێ فقه دەدەیەوە پێویست ناکە بێ بسم اللە لەوە عێراق بکەی نەخێر بێی فقەکەی فێرکەی کاتێک دێی علومی حەدیس دەخوێنی باسی علومی حەدیس بکە فقی لەگەر تێکەر مەکە واتە هەر شتێک دەخوێنی چیە تەرکیز لەسەر ئەو بابەتەی بکە بابەتەکەی ئەو ڕۆیە ئێستا دەتوانین بین یەک کەلیمە بین عرایە بکەین اختلاف علەمای دی باس کەین ئاخرێ کابرا دەری مامۆستا چی کردەوە یعنی بە نەتیجەیەک دەرناچی بۆیە تو دەبی چیە پێ بە پێ چیە شتەکان ئەوەکەی گرینگە چیە زەبتی کە ئەوەکەی دیش ڕۆژی خۆی دێ بۆیە زۆر جار کتێبەکە دەرێ چێ وەیەتی بەیانه قەریبە ڕۆنکردنەوەکەی چیە پاش باسی دەکەین ئەو وأما الألف وأما الألف فتكون علامة للرفع في تثنية الأسماء خاصة. رفع لە بۆ چیە ئەلفی چ کاتێک وەردەگرین لە بۆ تەثنیە لە بۆ دوان. فتكون علامة للرفع في تثنية الأسماء خاصة. لە بۆ چی؟ لە بۆ تەثنیەی ئەسماء کە دەلالەتی چ بکا؟ دەلالەتی دوان بکا. تكون الألف علامة على رفع الكلمة في موضع واحد. تەنها لە چ؟ یەک شوێنی تایبەتمەنە وهو الاسم المثنى. تەنها گەر بێت و ناو بی ناوەکەش چ بی؟ مثنى بی. کەواتە ئێستا کە گەر اسم مفرد بوو ضمەی ظاهرە بوو. ئەگەر جەمع بوو یان جەمع مذەکەر بوو ئەوە واوە، ئەگەر جەمع مؤنث بوو ئەوە ضەمەیە، ئەگەر جەمع تەکسیر بوو ئەوە ضەمەیە، ئەگەر مثنى بوو ألف علامة رفعه الألف. نحو حضر الصديقان فالصديقان مثنى وهو مرفوع لأنه فاعل مرفوعة باشا وعلامة رفع الألف نيابة عن الضمة. چی ئەلفە؟ لەبەر چی ئەلفە؟ لەبەر چی ئەلفە؟ لەبەرەوەی مثنایە. والنون عوض عن التنوين في قولك. نون چیە؟ عوض عن التنوين ئەگەر بێت قولك صديق. بەڵا ئەگەر صديق. ئەگەر بێت و بیکەینە دوو صدیقان وهو الاسم المفرد. والمثنى مثنى پێناسەی چیە؟ كل اسم دل على اثنين أو اثنتين بزيادة في آخره أغنت هذه الزيادة عن العاطف والمعطوف. باش كل اسم دل على اثنين کە دەلالەتی دوو نێر بکا أو اثنتين یان دەلالەتی دوو مێ بکا بزیادة في آخره لە کۆتایی چیا لە کۆتایی اسمی ناوە تاکەکە چیە لۆی زیاد دەکەی چی لە بۆ زیاد دەکەی ئەلف و تا لە حالەتی ڕەفعدا یا و یا و نو یا و نو ئەلف و نون لە حالەتی ڕەفعدا یا و نونیش لە حالەتی چی نەسب و جەڕدا ئەوە کە ئێستا کەمە پێویستمان پێی حالەتی چیە ڕەفعەکەی کەواتە باسی ئەلف و نونەکەی دەکەین. اغنت هذه الزیادە باشە ئەو زیادەتە دەوڵەمەندمان دەکا بە چ جێگای چ دەگرتەوە؟ عن العاطف والمعطوف. ئەگەر بێت و دوو عمر بێن ئەمە چەند عمرمان هەیە؟ دوو عمرمان هەنە بزانم بابن هەردوو کاتن دەرێن جاء عمر و عمر وەنیە لە باتی برێن جاء عمر و عمر دەرێن جاء العمران. کەواتە ئایا العمران جێگای حرف عطفەکە و معطوفەکەی ناگرتۆ؟ ئەوە پێی دەنێن هذه الزيادة أغنت هذه الزيادة عن العاطف والمعطوف. جێگای وان دەگرتەوە ئەن عاطف و ئەن معطوف و هەم حرف عطفەکەش دەگرێتەوە کاتێک دەێ جاء العمران. اسمه نحو أقبل العمران والهندان فالعمران لفظ دل على اثنين اسم كل واحد منهما عمر بسبب وجود زيادة في آخره وهذه الزيادة هي الألف والنون وهي تغني عن الإتيان بالواو العطف وتكرير الاسم بحيث تقول جاء حضر عمر وعمر وكذلك الهندان فهو لفظ دال على اثنتين كل واحدة منها اسمها هند وسبب دلالته على ذلك زيادة الألف والنون في المثال ووجود الألف والنون يغنيك عن الإتيان بواو العطف وتكرير الاسم بحيث تقول حضرت هند وهند. کاک حضر الهندان حضر الهندان. کەواتە ئەلیف لە چ کاتێکە؟ علامة رفع الألف. ئەگەر بێت و چی بوو؟ اسمەکە مثنى بوو مثنى بوو. دێینە سەر وأما النون فتكون. ئێستاکە ثبوت النون ئێستاکە حالەتی ڕەفع چەند بوو؟ الضمة والواو والألف. کەواتە ضمەمان تەواو کرد چەند حالەت بوو؟ چار. واو چەند بوو؟ دوو بوو. ئەلیف چەندە؟ یەکە. ثبوت النون چەند حالەتمان هەیە؟ ئەویش یەک حالەتمان هەیە. وأما النون فتكون علامة للرفع في الفعل المضارع. لە چ کاتێ؟ کاتێ فعل مضارعەکە چ بی؟ مەرفوع بی. کەواتە فعل مضارع مەرفوعە دوو علامەتی هەیە، یان ضمەیە یان ضمەیە یان ثبوت النونە یان ثبوت النونە. إذا اتصلت به ضمير تثنية. لە چ حالەتەکی؟ ئەگەر بێت و ضمیری تەثنیەی پێوە نووسە. يعني ضميري تثنية يعني چ؟ يعني ألف الاثنين. ألفێکی پێوە نووسە ئەلفەکە چیە؟ دەلالەتی بابنە يفعل يفعلا ها يفعلا ها يفعلا تفعلا. بابنە ئەگە هۆی لێ بکەین زارێ زارێ نونەکەمان نەدایتێ ثبوت النون علامەتی ڕەفعمان نەدایتێ بەس تەنها ألف الاثنين مان دایتێ. ئەگەر بێت و تفعلوا ئەو واوی چیە؟ ئەو ضمیر جمع يعني واو جماعة يفعلوا. باشە ئەگەر بێت و ضمیر المؤنثة المخاطبة تفعلي تفعلي ئەوە چی یای مخاطبەمان تێخست. باش ئەگەر بێت و مەرفوع بوو نونە چی وەردەگری؟ يعني سێ يفعلان ونیە تفعلان يفعلون تفعلون تفعلين. کەوانەوە پێیان دەوترێت چێ؟ الأفعال الخمسة. زۆر جار وێ ئەوانە تێکردن أفعال الخمسة و أسماء الخمسة چونکە لە یەک دەخوێندرێ کابرا لێی تێک دەچی. أسماء خمسة علامة رفعه الواو مەرجی خۆی هەیە. باشە الأفعال الخمسة چیە؟ پەیوەندە بە چێ؟ پەیوەندی بە فعل هەیە. علامة رفعه چێ؟ النون النون. باشە ئەدی ضمیری تەثنیەکە ئەلفی ئیثنەینەکە واوی جەماعەکە یای مخاطبەکە ئیعرابیان چیە؟ هەموویان چیە؟ ضمیر متصل مبني على السكون. في محل رفع دەبنە چ؟ دەبنە فاعل. ئەوە قاعیدەیەکی گشتیە. هەر کاتێک واوی جەماعە بە فعلی مضارع وەنووسا، جا فعلی مضارعەکە مەجزوم بوو، مەنسوب بوو، هەرچی بی، ئەو ئەلفی اثنین و ئەو واوی جەماعە و ئەو یائی مخاطبە هەموویان دەبنە چ؟ هەموویان فی محل رفع دەبنە چ؟ فاعل. هۆکەی بکارەکە ئێستا ئەوەیە. وأقول تكون النون علامة على أن كلمة التي هي فيها مرفوعة في موضع واحد وهي الفعل المضارع المسند إلى ألف الاثنين أو الاثنتين أو مسند إلى واو الجماعة الذكور أو المسند إلى الياء المؤنثة المخاطبة. کەواتە ئێستاکە ئەوە چی لێ دێ کە ثبوت النون دەبی. یەکەم یا المسند إلى ألف اثنين نحو چ الصديقان يسافران غدا. هەروەها نمونەکە أنتما تسافران غدا. وقد رأيت أن الفعل المضارع المسند إلى ألف الاثنين قد يكون مبدوءا بالياء. گوتمان کە یا ئەلفی اثنين وەردەگری، بەڵام تەمەشامان کرد کە ئەلفی اثنين وەردەگری فعل مضارع کە جاروێ بە یا دەست پێ دەکا، جاروێ بەس دەست پێ دەکا، بە تا دەست پێ دەکا. ئەگە بە یای دەست پێ کرد یسافران دەلالەتی چ دەکا؟ دەلالەتی دوو کەس دەکا کە ئەو دوو کەسە چیە؟ غائبە، یعنی هما یسافران. الصدیقان یسافران غدا، کەواتە ئەو دوو صدیقە ئەو دوو برادەرە لێرە نییە و باسی دوو کەسێک دەکەین ئەو دوو کەسە مەوجود نییە. بە چمان زانی؟ بە یاکەی زانمان. كما في المثال الأول. وقد يكون مبدوءا بالتاء، وقد يكون مبدوءا بالتاء لدلالة على الخطاب. لەوانەشە بە تا دەست پێ بکات، تا ئەکە چیە؟ دەلالەتی چیە؟ لە بۆ مخاطبە، ئەو کەسێک کە قسەی لەگەر دەکەی پێی دەرێ چێ؟ أنتما تسافران، تسافران غدا إن شاء الله. ڕاستەخۆ چیە؟ کەواتە ئەو کەسێک قسەی کردیە دوو کەسی لە پێش بۆ قسەی لە بۆ کردینە. بەچیمان زانی؟ بە تا. باش بەس ئاگادار بی ئەگەر بە تای دەست پێ کرد لەوانەیە لە بۆ مێشی بی. تسافران ڕاستە لە بۆ أنتما ی بەکاردەی، أنتما ی أنتما ی چێ؟ نێر مخاطب بی، بەڵام لە هەمان کات لە بۆ مخاطبەش بەکاردێ. ئەگەر بێت دوو ئافرەتی بەرامبەریشمان لەوانەیە دوو ئافرەتەکە لێرەش نەبی بە هەر برێن تسافران. یعنی تسافران لە بۆ چەند کەسیە؟ یان لە بۆ دوو پیاویە کەسیە مخاطب بی، یان لە بۆ دوو مؤنەسیە کە مخاطبە بن، یان لە بۆ دوو مؤنەسیە کە چ بن؟ غائب بن. غائب بن. وأما ئێستاکە نمونەکانی هینایە. وأما المسند إلى ألف اثنتين الهندان تسافران غدا، أنتما يا هندان تسافران غدا. تمشي فتسافران في المثالين فعل مضارع مرفوع بثبوت النون، والألف فاعل مبني على السكون في محل رفع. ومنه تعلم أن الفعل المضارع المسند إلى ألف اثنتين لا يكون مبدوءا إلا بتاء الفاعل، بالتاء للدلالة على تأنيث الفاعل. ئەگەر بێت و ئەلفی اثنینەکان لە بۆ مێ بوو ئەوەکەی هەستا دوو ئافرەت بەکارەکە هەستایە بەردەوام چ وەردەگری؟ بەردەوام تا وەردەگری، چ لە حالەتی غائب بی چ لە حالەتی مخاطب بی. باشە بەڵام بەواسطەی سیاقی جملەکە دەزانی ئایا مەبەستەکەی چی غائبەیە یا مەبەستی مخاطبەیە. باشە کەوات ئێستا ئەگەر بێت و تفعلان لە بۆ مذەکەری چیە؟ لە بۆ مذەکەری دەبی دوو مذەکەر، لە بۆ دوو مؤنەسیشی دەبی هۆ دووچیان گەر غائب غائب و غائبە بن. هەروەها لە بۆ لە بۆ چی؟ لە بۆ مخاطبیش دەبی. لە بۆ ببورن تفعلان لە بۆ مخاطبی پیاو دەبی، لە بۆ مخاطبەی ئافرەتیش دەبی، هەروەها لە بۆ غائبەی ئافرەتیش دەبی، هەموویان چ بی؟ تەثنیە بن، لە بۆ دوو کەس بی. وأما المسند إلى واو الجماعة ئەگەر بێت و مسند بوو لە بۆ واوی جەماعی فعلەکە وەکو چ؟ الرجال المخلصون هم الذين يقومون بواجبهم أنتم يا قوم تقومون بواجبكم. هذا بینی دوو شێ يقومون تقومون. بزانە ئەو یا و تا ئەچیە فەرقی هەیە. لێرە چیە؟ یاکە لە بۆ چیە؟ یا بەردەوام لە بۆ چیە؟ لە بۆ غائبیە. چ جۆرە غائبێک؟ مذكرە بەر واوی جەماعە تایبەتە بە چی؟ واو الجماعة تایبەتە بالذكور. فعل مضارع مرفوع علامة رفع ثبوت النون، واو الجماعة فاعل مبني على السكون في محل رفع. ئەو بەردەوام چیە؟ بەو شێوەی ئیعرابی دەکەی. ومنه تعلم لەوەی بۆ دیارمان دەکەوی. أن الفعل المضارع المسند إلى الياء إلى هذه الواو قد يكون مبدوءا بالياء للدلالة على الغيبة ئەگەر بە یاء دەستی پێ کرد ئەو دەلالەتی چیە؟ کەسەکە غائبە لێرە نیە كما في المثال الأول وقد يكون مبدوءا بالتاء للدلالة على الخطاب كما في المثال الثاني وأما المسند کەواتە ئێستاکە دوو شتمان هەیە يفعلان تفعلان یفعلون تفعلون چونکە لە ئەگەر بێت و ئەلفی اثنینی وەرگرت بە یا و بە تا دەست پێ دەکا هەر واوی جەماعی دەست بە واوی جەماعی وەرگرت بە یا و تا دەست پێ دەکا واتە ئێستا بوونە چەند چەند وەزنمان هەیە لە ئەفعالی خەمسە يفعلون يفعلان تفعلان يفعلون تفعلون ئێستا یەک مایە وأما المسند إلى ياء المؤنثة المخاطبة نحو أنت يا هند تعرفين واجبك تعرفين فتعرفين فعل مضارع مرفوع علامة رفعه ثبوت النون وياء المؤنثة المخاطبة فاعل مبني على السكون في محل رفع دەبینین هەموو ئەلفی اثنین واوی جەماعە یای مخاطب هەموو چیە مبني على چنە سكونە بەڵام في محل رفع فاعل. ولا يكون الفعل المسند الى هذه الياء الا مبدوءا بالتاء ئاگادابی ئەگەر مسند بوو لە بۆ یائی مخاطبەی یای مخاطبە دە بۆ چێە لێرە تەنها لە بۆ چیە ئەگەر بێت و مسند بوو لە بۆ یائی مخاطبە ئیلا تا وەردەگەی هەتا دەلالەتی چ بکە دەلالەتی تەثنی دەلالەتی تأنیث بکە دەلالەتی وهي دالة على تأنیث الفاعل تاکو دەلالەت بکا ئەو کەسەی ئەو کارەی کردیە کە چ کەسێکی مؤنث. کۆتایی شتەکە أن المسند إلى الاثنين يكون مبدوءا بالتاء والياء والمسند إلى ياء كذلك يكون مبدوءا بالتاء والياء والمسند إلى ياء لا يكون إلا مبدوءا إلا يكون لا يكون مبدوء إلا بالتاء ئاخیرەکەی چیە؟ هەمووی نمونەکەی دەباتی يفعلان تفعلان يفعلون تفعلون تفعلين وتسمى هذه الأمثلة الأفعال الخمسة ئەوە کەی ئێستا کە دەبینی ئەوانە پێیان دەوترێت چی؟ الأفعال خمسة کەواتە ئەفعالی خمسة چیە دەبێت و بۆ شوێ لەبەرگەی يفعلان يفعلان لە بۆ چیە؟ يعني هما يفعلان تفعلان یەعنی هما هما بەڵام چ هما چکە هما لە بۆ نێر و مێ بەکاردێ هما لە بۆ چێ ئافرەت بەس ئەنتوما لە بۆ نێر و مێ ئەنتوما باشە يفعلون يعني هم يفعلون تفعلون أنتم تفعلون أنتم تفعلون تفعلين أنت تفعل كاك أنتن لبو جمعية يفعلون يفعلان هما يفعلان تفعلان أنتما هما هما یاکە لە بۆ چیە؟ لە بۆ لە بۆ چێ؟ ڕاوستی کاک ڕاوستە ڕاوستە يفعلان گوتمان لە بۆ چیە؟ عجلێ مەکە همای مذکر باشە تەواو يفعلان لە بۆ یەک کەسیە لە بۆ چیە؟ لە بۆ همای مذکر لە بۆ دوو کەسی مذکرە کە غائب بن. تفعلان لە بۆ چیە؟ دە ڕاوەست ڕاوەست. تفعلان یعنی دوو نێری بەرامبەرت یان دووی مێی بەرامبەرت یان دووی مێی غائب تێکە مەکە باشە يفعلون کۆمەڵە پیاوێکی غائب يفعلون تفعلون کۆمەڵە پیاوێکی کە ئێستاکە ئەمە قسەی لەگەڵ تفعلون کذا وکذا ئەوە ڕاستەخۆ لە بووم کەسێکە قسەیان لەگە دەکەین ئەگۆم تفعلین لە بۆ یەک ئافرەتە بە چ ئافرەتێک کە قسەی لەگە دەکەین باشە کۆتایی پێهات کۆتایی شتی دیمان نییە شێتایی شتی دیمان نییە ئەوە نوون نسوێ وەردەگرین ئاگۆتی ئاگۆتمان لە بۆ کۆمەڵە ئافرەتێت هەنجی نون نسوەی دەدەی نون نسوەش دەبی مەبنی دەبی مەبنی دەبی کەواتە ما هن نون نسوێ باشە بەڵێ ئەوە جودایە ئەوە تو تەفسیری قورئان کە دەرێ مخاتەبەکە پیاوە بەڵام فی ضمنی شمولی ئافرەتانیش دەکا چونکە بەو شێوەیە. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. في. ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا.